پروژه یاسایک من پێشکەش کرد سەبارەت بە هەمواری پیادەکردنی یاسای نەوجەوانان کە ئەمڕۆ دەنگی پێدرا. ئاماز لەم یاسایەکی ئەگەر بە کورتی بیڵێم بەڕاستی، ئێمە نەوجەوانان ئەو منداڵانن کە پێ نەگەیشتن، واتە بلوغیان نەبووە لە ڕووی قانونی و شەرعیەوە، چۆن مامەلە لەگەڵ دەکرێت تا ئێستا؟ ئێستا بەند دەکرێن لە بەندیخانەکان و لەگەڵ گەورەکان بەند دەکرێن لە هێندێک شوێن، لەگەڵ خەڵکێک کە تریاک فرۆشت و حەشیش خۆرە و قاتیلە، خەڵکەشی بەڕاستی کە تاوانی گەورەی ئەنجام داوە. بۆیە زۆر جار ئەوانەی کە لەم بەندیخانانە بەند کراون، ئەو منداڵانە دوایە کە ئازاد کراون، ئەو تاوانانیان بە زیاد و ئەنجام داوەتەوە. ئێمە ئەم پرۆژه یاسامە بەڕاستی پێشکەش کرد و سپاس بۆ خۆ ئەمڕۆ دەنگی پێدرا، دەنگی هێنا. ئامانج لە پرۆژه یاساکە بریتێ لە ئەوەی کە ئەم منداڵانە لە زیاتی ئەو ببرێنە شوێنێک هەسوکەوتیان زیاتر بە باری خراپەدا بگۆڕێ، بەڵکو قوتابخانەیشیان دینیان بۆ بکرێتەوە، حکومەت قوتابخانەیان بۆ بکاتەوە، پەروەردە بکرێن و پێ بگێنرێن و پاک بکرێنەوە و وایان لێ بکرێت بەڕاستی بە کەڵکی نێو کۆمەڵگە و خەڵک بێنەوە.